سڵاوتان لێبێت ئەم بەرنامەی دەرووندروستی تایبەتە بە مەزاجی بوون، ئەو ناجێگیریەی کە لە بیرکردنەوە و هەڵچوونەکانی تاکا دروست ئەبێت. باس لە جۆرێک لە شڵەژانی کەسێتی ئەکەین کە ئەویش شڵەژانی کەسێتی borderline ە، میوانداری پزیشکی پسپۆڕمان کردووە بۆی باس لە چارەسەریەکان بکات. بینەرمان بن. شڵەژانی کەسێتی borderline یاخود شڵەژانی کەسێتی سنووری ئەو شڵەژانەیە کە تاک ناجێگیری لە هەست و سۆز و بیرکردنەوەکانیا ئەبێت و کاریگەری تەواو لەسەر ژیانی ڕۆژانەی کەسەکە دائەنێت بە تایبەتی ئەو تێڕوانینەی کە بۆ خۆی هەیەتی واتە وێنای خۆی بەردەوام ناجێگیرە لەلای و پەیوەندیە کۆمەڵایەتیەکانی بەردەوام ناجێگیری ئەبێ هەندێک جار نزیک بوونەوەی زۆر و هەندێک جار دوور کەوتنەوەی زۆر لە کەسەکان ئەمە جگە لەوەی ناتوانێ ڕێکخستنی تەواوەتی هەبێ بۆ ئەو هەڵچوون و هەست و سۆزانەی کە هەیەتی و بەردەوام لە ناجێگیرییا ئەبێت. نۆ نیشانەی سەرەکی هەن بۆ دەستنیشانکردنی ئەم جۆرە شڵەژانە، بینەری ئەم ڕاپۆرتە بن دەربارەی نیشانەکانی شڵەژانی کەسێتی borderline. نۆ نیشانەی سەرەکی هەن کە پێویستە پێنج لەو نیشانانە هەبن بۆ دەستنیشانکردنی تاک بە شڵەژانی کەسێتی سنووری borderline. یەکەم، ترس لە جێهێشتن لەلایەن کەسانی دیکە، دووهەم، پەیوەندی ناجێگیری نێوان کەسی، سێهەم، ناجێگیری و ناڕوونی وێنای خود. چوارەم، ڕەفتاری لەناکاو و زیانبار. پێنجەم، خۆ ئازاردان. شەشەم، یاریکردنی زۆری لایەنی هەڵچوونی. حەوتەم، تووڕەیی زۆر و توند. هەشتەم، هەستی بەردەوامی بەتاڵی یاخود هیچ بوون. نۆهەم، هەستی گومان یان دابڕان لەو ڕاستییەی کە هەیە. کۆمەڵێک گۆڕانکاری نیۆرۆبایۆلۆجی لەو کەسانەیا ڕوو ئەیات کە شڵەژانی کەسێتی borderline یان هەیە بۆ مەبەستە میوانداری زۆر بەڕێز دکتۆر هێمن فاتیحمان کردووە کە بەڕێزیان پزیشکی پسپۆڕی نەخۆشە دەروونیەکانە. سپاس. سپاس بۆ دکتۆر. پرسیارەکەمان بەوە دەست پێکە ئەم نەخۆشیە چییە؟ یان ئەو گۆڕانکاریانەی کە لە کەسەکەیا دروست ئەبێ چۆنە؟ بەڵێ خۆی ئەم پەشێویە کە پێڵێن پەشێوی کەسێتی سنووری یاخو borderline یەکێکە لە نەخۆشە دەروونیە باوەکان کە کەسێتی ئەو کەسە ئەگرێتەوە واتە تێکچوونێک یاخو شڵەژانێ لە کەسێتیە ڕوو ئەیە و تا ڕادەیەک باوە لە سەد کەسان نزیکی دوو کەس هەیەتی واتە ئەگەر تۆ بۆنە لە کوردستانی خۆما حسابی کەی لە نزیکی 6 ملیۆنە نزیک 120 هزار کەسەکە لەگەڵ ئەوەی کە ئەوەندە باوە هێشتا خەڵک وەکو پێویست شارەزا نییە تایە و دواتر کە باسی نیشانەکانەکەین کە بۆمان دەرەکەوێت ئەم پەشێوە گرفتی زۆر بۆ خودی کەسەکە و چواردەوری دروست کردووە. پەشێوی کەسێتی سنووری بریتییە لە شڵەژانێک یاخود تێکچوونێک لە شێوازی بیرکردنەوەی ئەو کەسە بۆ تێڕوانینی بۆ خودی خۆی و بۆ چواردەورەکەی، هەروەها تێکچوونە لە شێوازی پەیوەندیکردنی خۆی لەگەڵ چواردەور، هەروەها تێکچوونە یاخود گرفت دروستکردنە لە ڕووی مەزاجەوە. واتە گەر شێوازی سێگۆشەیەک بخەینە خەیاڵی خۆمان لە سەروو هەموویەوە هزر و فکری ئەو کەسە تووشی ناڕێکی زۆرە بێ، ناجێگیر دروستە بێ و ئەم ناجێگیرە لە بیرکردنەوە و لە تێڕوانینی بۆ خۆی و بۆ چواردەوری وا ئەکا مەزاجیشی ناجێگیر بێ بەردەوام و هەروەها لە ڕووی ڕەفتاریشەوە کاریگەریی زۆر دروست ئەکات. کەواتە ئەتوانین بڵێن هەر ئەوەیە کە خەڵک ئەڵێ من مەزاجیم یان فڵانە کەس مەزاجییە، ئایا هەر لە borderline ە ئەمە کورتەکرێتەوە یان شڵەژانی تر و پەشێوی تری کەسێتیش ئەم سیفاتەی هەیە؟ خۆی وەکو مەزاج لە سروشتی مرۆڤ وایە کە مەزاج بەرز و نزمەکە. واتە کەسێک کە دەروونی ساغ بێت بە پێی گۆڕانکاریەکانی ڕۆژگار، بە پێی ئەو شتانەی کە ڕووبەڕووی ئەبێتەوە مەزاجی بەرز و نزمی ئەکا، بەڵام بە شێوازێکی گشتی جێگیرە. واتە بۆ نمونە ئەتوانی با بڵێن کەسێک ئەڵێ من ئەم چەند ڕۆژە بۆنە دڵم خۆشە، بۆنە ئەم چەند ڕۆژە من دڵم تەنگە. بەڵام ئەگەر هۆکارێک هەبێ ئاساییە. هۆکارێک هەیە و ئەوەندە توند نییە ئەو دڵتەنگی یا مەسەلەن ئەو حاڵەتەی کە کاریگەری توند لەسەر کار و فرمان و پەیوەندی کۆمەڵایەتی بکات، بەڵام پەشێوی کەسێتی سنووری مەزاجیان وەکو. roller coaster وایە وەکو سکەتل مەوت وایە واتە بە دەقە و بە سەعات ئەگۆڕێ لە دڵخۆشیەکی زۆر زۆرەوە لە پڕ ئەبێ بە دڵتەنگیەکی زۆر لە هەستی ئەوەی کە بەرامبەر کەسێک هەیەتی کە زۆر پێی ئەزانێ وەسفی ئەکا و بە باش ئەیبینێ لە پڕێکا لە شتێکی زۆر ئاسانەوە شتێکی زۆر سادەوە ئەبێ بە ڕق بە بە وەکو چۆن بڵێی بە دوورکەوتنەوە لەو کەسە. زۆر کەس ئەڵێ ئەبێ خۆ زاڵ بی بەسەر خۆتا و بەدەست خۆتا بەڵام ئێوە کە پزیشکی دەروونین عادەتەن چارەسەریەکان لای ئێوە لە ڕێگەی دەرمانەوەیە کەواتە هەنێک گۆڕانکاری ڕوو ئەیات گەر بتوانی بە زمانێکی سادە باسی بکەیت. بێگومان وەکو نەخۆشە دەروونیەکان بنەمای زانستی هەیە وەکو ئەوەی کە خەڵک وای ئەبینێ کە ئەمە هیچ بنەمایەکی زانستی نییە و زۆر کەس هەر بڕوای پێی نییە بەڵام هەمووی بە زانست یەکلایی کراوەتەوە. ئێمە وەکو هۆکاری نەخۆشیە دەروونیەکان ئەیکەین بە سێ کۆمەڵەوە، هۆکاری بایۆلۆجی، هۆکاری دەروونی، هۆکاری کۆمەڵایەتی. لە ڕووی بایۆلۆجیەوە ئەگەر بە تایبەت باسی پەشێوی کەسێتی سنووری کەین یەکێک لەو گۆڕانکاریانە کە ڕوو ئەیا لە بەشێکی مێشکا پێڵن ئەمیگدالا کە تایبەتە بە کۆنتڕۆڵکردنی هەست و سۆزی کەسەکان بۆ چواردەور و بەشێکیان لە hippocampus ایە و ئەمانە بە research بە توێژینەوە دەرکەوتووە کە گۆڕانکاری تیا ڕوو ئەیا. ئێمە لە ڕۆژگاری ئێستا ئەوەندە ئاسانکاریمان هەیە وەکو یەکێک لەوانە وێنەی تیشکی MRI کە خەڵک پێڵە تەنووری نەوعێکی هەیە پێڵم functional واتە بە شێوازی فرمانی چالاکی بەشەکانی مێشک دیاریەکە لەوانەیە کە ئەم نەخۆشیان هەیە دەرکەوتووە کە لەو شوێنانەیە گرفتیان هەیە لەو بەشانەی مێشکیان یەکێکی کە لە ئایا لە کوردستان پزیشکانی دەروونی ئەمە بەکارێنن ئەم MRI داوا بکەن یان بەس بۆ ئەو توێژینەوەیە بووە؟ ئەو بەس بۆ توێژینەوەیە چونکە تۆ شتێک کە سەلما پێویست ناکا ئیتر بۆ هەموو کەسێ دووبارەی کیتەوە چونکە ئەوانەی کە ئەم نەخۆشیان هەیە بە نیشانەکانە دیارە ینی هەر کەسێک کە لەو بوارەیە خوێندبێتی و شارەزای هەبێ پێویستی بەوە نییە بچێت ئەو پشکنینەی بۆ بکە ئەوە تەنها بۆ مەستی توێژینەوە کراوە یەکێکە لە گۆڕانکارەکان لە گۆڕانکاری مادە کیمیایەکان یاخود ئەو هۆرمۆنانەی کە لە مێشکان ناجێگیری تا دروست دەبێت وەکو هۆرمۆنی سیرۆتۆنین یەکێکە لە هۆکارە بایۆلۆجیەکان هۆکاری بۆماوەییە بەڕاستی دەرکەوتووە لە هەموو ئەوانەی کە کەسێکی پلەیەکیان یەکێک لەم نەخۆشیانیان هەبێ ئەوە کەسەکانی تری نزیکیان ئەگەری توشبوونیان زیاترە وەکو لە دوانەیەکی لێکچوو زیاترە ئەگەرەکە وەکو لە دوانەیەکی لێک نەچوو. زۆر باشە دەربارەی نیشانەکان لەبەرەوەی ناجێگیری لە بیرکردنەوە و هەست و سۆزا هەیە و دەرکەوتنی ئەم نەخۆشیەش عادەتەن ئەوەی کە باس ئەکرێ لە سەرەتای گەنجیا وردە وردە دەرئەکەوێ و حتمما هەنێ نیشانەشی لە مەرحەلەی مراهقیە هەر هەبووە لە هەرزەکاریە و ئێمەش ئەڵێن هەتا زووتر بچین بۆ چارەسەری باشترە بەڵام هەنێک لەم نیشانانەی کە باس ئەکرێ زۆر نزیکە لەو نیشانە ئاساییانەی کە هەرزەکارێک هەیەتی ئەویش هەڵچوونی هەیە توڕەبوونی هەیە ناجێگیری هەیە چۆن ئەمە جیا بکەینەوە چونکە هەنێکمان بە هەڵە ئەڵێن مراهیقە و خۆی چاک ئەبێ ئەبینیت نەخێر خراپتر ئەبێ. بەڵێ ئاماژە بەوەیان بەس ئەگەر دەرفەتم بەی یەک دێڕیتر لەسەر هۆکارەکان چونکە ئەوەش گرنگە هۆکاری دەروونی و کۆمەڵایەتیش بەڕاستی وەکو چەوساندنەوەی مناڵ لە تەمەنی مناڵی یاخود خراپ مامەڵەکردن لە ڕووی سێکسی و لە ڕووی خراپ مامەڵەکردن و لە ڕووی پشتگوێ خستن ئەمانش هۆکارن بۆ دەرکەوتنی ئەم حاڵەتە وەکو نیشانەکان ئەگەر ئێمە کەمێک بە تەفاسیلتر باسی نیشانەکان کەین ئەو کاتە خەڵک خۆی بەرچاوڕوونییەکی بێ کە چۆن جیای کاتەوە لەگەڵ نیشانەکان لە تەمەنی هەرزەکاری. خۆی دەرکەوتنی ئەم پەشێویە زیاتر لە کۆتایی تەمەنی هەرزەکاری و سەرەتای کامڵبوونایە، بەڵام هەر بۆ ئەو فەترەی قۆناغی هەرزەکاریش ئێمە هەر ئەبێ جیای کەینەوە. وەک چۆن لە ئەوەڵەوە ئاماژەمان پێیا نیشانەکان زیاتر دەربارەی فکر و مەزاج و ڕەفتارن، لە ڕووی فکریەوە ئەم کەسانە یەکێک لە نیشانەکانیان ترسێکی زۆر لە ڕادەبەدەریان هەیە کە کەسە نزیکەکان لێیان دوورکەونەوە یانی بۆ نمونە کەسێک کە با بڵێین کەسێکی بانگێشت کردو بۆ ناخواردنێک کە کەمێک درەنگ ئەکەوێ ئەم یەکسەر لە بریەوەی کە بیری بۆ بچێ لەوانە ڕێگە قەرەباڵغ بێ لەوانەیە هۆکارێکێ بێ نەخۆشیە بێ شتێ بێ یەکسەر ئەڵێ لە من دوور کەوتۆتە وازی لێ هێناوم بەرچاوی ڕەش ئەبێ بەردەوام لەسەرێک نامە تەلەفون یعنی گومانی بۆ دروست ئەبێ یعنی وەکو چۆن بڵێ زیادەڕەوی تیاکە یەکێکە لە نیشانەکانیان ئەوەیە کە بەڕاستی شێوازی بیرکردنەوە و تێڕوانینیان ڕەش و سپییە. یا باش یا خراپ یا زۆر چاک یا زۆر خراپ. وەک ئاماژەمان پێیانی یەکێک لەو گرفتانەی کە بۆیان دروست ئەکات لە پەیوەندییە ئەوەیە کە بۆ نە کەسێک هاوڕێیەکی نزیکیەتی لە لای هەموو کەس بە باش باسی ئەکا وایە و ئەوەندە چاکە و زۆری خۆش ئەوێ بەڵام لە یەک هەڵەوە یاخود لە یەک لێکتێنەگەشتنەوە کەسێکی زۆر زۆر خراپە و بە کەڵک نایە و بەو شێوازەیە هەر بۆیە ئەمانە دووچاری زۆر کێشابن لە ئیش و کار و شتیشە بەڵێ لە ڕووی کۆمەڵاتی توش کێشابن لە ئیش و کارە چونکە لە ئیش و کارە بەڕاستی وەکو ماڵ نییە نی تۆ ناچاری ڕووبەڕووی کۆمەڵێک ئاستەنگ و ناڕەحەتی بیتەوە ئەبێ بتانی خۆتی لەگەڵا بگونجێنی بەڵام ئەمان چونکە ئەم بەرز و نزمێ زۆریان هەیە هەر بۆیە جاری وا هەیە تووشی جۆرێک لە هەڵەشەیی و پەرچەکردارە بن بۆنە ئیشێک زۆر زۆر بە ناڕەحەتی بەدەستی هێنا خولیای بوو و ئاواتی خواستە تا بەدەستی هێناوە لە یەک شتی ئاسانەوە یەکسەر لە دەستی خۆی ئەیا یاخود وازی لێ ئەهێنێ هەر بۆیە یەکێک لەو گرفتانەی کە تووشیان ئەبێ وازهێنانە لە ئیش و بەردەوام ئیش گۆڕینە یەکێکە لە کێشەکانیان ئەوەیە کە بەڕاستی سەرکێشیان زۆرە لە ڕووی خراپ بەکارهێنانی دەرمان خواردنەوەی کحولیەکان بە شێوەی خراپ، ماددی هۆشبەر، هەروەها لە ڕووی لادانی سێکسیان زۆرە، هەروەها لە ڕووی توڕەبوون و هەڵچوون و شێوازی سارە لە خوڕین بە شێوازی هەڕەمەکی و یان ڕەفتاری لەناکاو ڕەفتاری لەناکاو سەرکێشی ئەم حاڵەتانەشیان زۆر هەنێک تووشە بە. جاریش لەگەڵ بوونی ئەم پەشێوی مەزاجیەی بەڵێ. کە هەیە ئەبینی کەسەکانیان نەخۆشی دەروونی تری هەیە بۆیە بەڵێ. بینەری ئەم ڕاپۆرتە بین دەربارەی هاوپەیوەندی شڵەژانی کەسێتی borderline لەگەڵ نەخۆشیە دەروونیەکانی دیکە. هاوشێوەی شڵەژانی کەسێتی borderline و نەخۆشیە دەروونیەکانی دیکە، جگە لەو گرفتانەی کەسی تووشبوو دەیبێت لە ڕووی هەڵچوون و پەیوەندیە نێوانی و کەسیەکانەوە، چەند نەخۆشیەکی دەروونی دیکەش ئەگەری بوونی هەیە لە هەمان کاتدا. ئەوانیش نەخۆشی دووجەمسەری، bipolar، تەنگەژەی پاش زەبری دەروونی، خەمۆکی توند، خراپ بەکارهێنانی ماددە هۆشگۆڕەکان، نەخۆشییەکانی خواردن، نەخۆشییەکانی دڵەڕاوکێ، جۆرەکانی دیکەی شڵەژانی کەسێتی. ئەگەڕێمەوە لای دکتۆر هێمن. بۆ وەڵامی ئەو پرسیارەی کە ئەگەر بێت و لەگەڵ ئەم شڵەژانی borderline ەیە نەخۆشی دەروونی دیکە هەبێ وەکو دڵەڕاوکێ، خەمۆکی، ئەو کاتە ئێوە لە چارەسەریەکە کامە ئەکەن بە هێڵی یەکەم؟ ئایا شڵەژانی کەسێتیەکە یان نەخۆشیەکەی تر کە بۆی دروست بووە؟ لەبەرئەوەی کە با بڵێن شڵەژانی کەسێتی سنووری بەردەوامە و لەگەڵ تەمەنیایە ئێمە چارەسەری ئەوە ناکەین ئەیینە دەست چارەسەرکارە دەروونیەکان کە ئەوان لە ڕێگەی دوو تەکنیکەوە یەکێ لەوانە پێڵەن DBT Dialectical Behavioral Therapy و یەکێکیان لە ڕێگەی CBT Cognitive Behavioral Therapy واتە چارەسەری هزری و ڕەفتاری لە ڕێگەی ئەوانەوە چارەسەریان دەکەن واتە بۆ پەشێ کەسێتێکە چارەسەرکارە دەروونیەکان چارەسەریەکەن بەڵام وەکو لە هەندێک کاتا ئێمە پێویستمان بەوەیە کە ئێمەش چارەسەریان بینێ و هەندێک جار دەرمانیان بینێ بێگومان ئەم ناڕێکیە زۆرە لە شێوازی بیرکردنەوە و ڕەفتار و مەزاجەوە ئەکا کە تووشی نەخۆشی تری دەروونی بن یەکێک لەوانە کە زۆر زۆر تووشی ئەبن خەمۆکیە یعنی ئێمە زۆر جار ئەم پەشێ کەسێتانە لە ڕێگەی ئەم حاڵەتانەوە بە دوایە چین و بۆما دەرەکە کە شتێکی کەی ئاوای هەبووانی هۆکارەکە بۆتە هۆی خەمۆکی و لە دوای خەمۆکی دووچاری دڵەڕاوکێ زۆر ئەبن هەروەها یەکێکە لە ئەو گرفتانەی کە تووشیان ئەبن بیری خۆکوژی و هەوڵی خۆکوژییە کە بەپێی توێژینەوەکان بە نزیکی 10% دووچاری خۆکوژی ئەبن. لەبەرئەوەی یانی هەست دەکات دائەبڕێ لە هەموو بەڵێ کەس. چونکە یەکێک دائەبڕێ لە و نیشانەکانەوەیە پەیوەندی کۆمەڵایەتی زۆر ناجێگیریان بۆ دروست بەڵێ دەبێت. یانی وەکو پەیوەندییەک یاخود پشتگیرییەکی خێزانی و کۆمەڵاتی وەکو پێویستی نییە و بەداخەوە لە کۆمەڵگەی خۆشمانە هەتاوەکو ئێستا خەڵک لەم حاڵەت لەم پەشێوە تێنەگەشتووە و یارمەتیان نان بەڵکو ئاستەنگ و ناڕەحەتیان بۆ دروست دەکەن و ئەم پەشێویە ئەخەنە ئەستۆی خۆیان واتە وا تێناگەن کە ئەمە نەخۆشە کە پێویستی بە یارمەتیە وا تێگەن کە ئەمە کەسێکە تاوانێکی کردو هەڵەیەکی کردو ئەبێ بەدەست خۆیەتی بەدەست خۆیەتی ئەبێ لێپرسینەوەی لێ بکرێ بێگومان بەڵێ. ئەگەر بێت و مەسەلەن نەڕوا بەرەو چارەسەری وەک خۆت باست کرد یانی زۆر کەس ئەسڵەن نائاشنایە بە بوونی ئەم نەخۆشیە جگە لەوەی کە بیری خۆکوژیان هەوڵی خۆکوژیان ئەبێ چیتر ئەگەری هەیە ڕووبات یان؟ بێجگە لە بیر و هەوڵی خۆکوژی یەکێکە لەو لەو ماکانەی کە تووشیان ئەبێ ئەوان بەشێکیان ئەکەونە سجنەوە بەهۆی ئەوەی کە. سەرپێچی هاتوچۆ زۆر ئەکەن و وەک وتم بە شێوازێکی هەڕەمەکی سارە لێ ئەخۆن تووشی ڕووداوی هاتوچۆ بن یەکێکە لەوانەی کە ئەگەریان هەیە لە سجن با بڵێن بکەونە سجن ئەوەیە کە مادی هۆشبەر بەکارێن بازرگانی پێوەکەن یەکێکە لە نیشانەکان بەڕاستی ئەوەیە کە مادە کحولیەکان زۆر ئەخۆن کە خۆش دەزانی ئەوەی کە ئەو مادە زۆر بخوات و زۆر مەست بێت و ئاگای لە خۆی نەبێ و ئالوودە بێ پێوەی ئەویش تووشی کێشەی زۆری ئەکا لە ڕووی کۆمەڵاتی و یاساییەوە. ئەتوانین بڵێن ئاستی هەیە borderline یانی هەنێ ئاستی سووکی هەیە بۆ ئەوەی کە بێگومان ڕیسک هەموو behavior ی هەموو بێ نەخۆشیەکی ڕەفتاری دەروونی لە کەسێک بۆ کەسێکی تر با بڵێین ئاستەکەی ئەگۆڕێ بەڵام کە گەشتە حەدێک کە ئێمە دەستنیشانمان کرد بە پەشێوی کەسێتی واتە ئاستێکی توندە ئەگینا لە ئاستی بۆ نەکە یەکەم جار ئەو پەشیوە دەرئەکەوێ بۆ نمونە بە کەمی دەست پێکا وردە وردە زیابێ بەڵام کە گەشتە حەدێک کە دەستنیشان کرا ئاستێکی توندە و ئەبێ چارەسەری خێرا کرا خۆشبەختانە ئەگەر کەسێک تووشی ئەم پەشێوە ببێت و بەردە و چارەسەرێکی باش بکرێ و لە ڕێگەی چارەسەرکاری دەروونی و ئەگەر پێویستێکی لە ڕێگەی پزیشکی دەروونی و هەروە پشتگیری خێزانی و کۆمەڵایەتی بەشێکیان تی ئەپەڕێنن لە دوای چل ساڵیەوە وردە وردە نیشانەکانە بەرەو نەمان و کەمبوونەوە ئەڕوات. بەڵام ئەوەیە کە تەمەنی گەنجێتیەکەی پڕ لە کارەسات ئەبێ بە هەنێک جار. دڵنیاییەوە. وەکو پێشنیاری بەڕێزتان بۆ بەڵێ. کەسێک کە ئێستا بینەری ئەم بەرنامەیەیە بەڵێ. و چەند نیشانەیەکی پێ بڵێ کە ئەگەر بێت و لە کەسی دەوروبەر یان ئەگەر لە خۆیا بینی بڵێ کە من ئەگەری هەیە پەشێوی بەڵێ. کەسێتی borderline م هەبێت چی زۆر زەق ئەکەیتەوە وەکو نیشانە؟ بۆ وەک ئەو کەسانەی کە بینەر و بیسەری ئەم بەرنامەیەن پێیان ئەڵێم ئەگەر کەسێک بەتایبەت لە تەمەنی سەرەتای کامڵییەوە و بەتایبەت لە ڕەگەزی مێیە چونکە ئەم پەشێویە لە ڕەگەزی مێیە بە سێ ئەوەندەی ڕەگەزی نێرە بەربڵاویەکەی ئەگەر زۆرترە. مەزاجیان زۆر زۆر بەرز و نزمی کرد و ئەگەر هەڵچوون و تووڕەبوونیان زۆر بوو و ئەگەر بەردەوام کێشەی پەیوەندییان لەگەڵ ئەندامانی خێزان و چواردەورەکەیان هەبوو و بەردەوام ئیشیان گۆڕی و گرفتیان لەگەڵ چواردەور بۆ دروست بوو، بیر لەم پەشێویە بکەنەوە و بەدواداچوونی بۆ بکەن و چارەسەر وەرگرن. زۆر باشە، بەڵام وەکو چارەسەری ئایا چارەسەری دەرمان چەنێک کاریگەری ئەبێت؟ چونکە لە قسەکانتا باست لە چارەسەری دەروونی کرد، psychotherapy، بەڵام ئەبینین چارەسەری دەرمانیش یانی ئەتوانێت زۆر کاریگەری لەسەر ئەو گۆڕانانەی کە لە کیمیایی مێشکا هەیە دروست بکات. ئێمە وەکو شێوازی چارەسەری بە پێی guideline ئەڕۆن بەڕێوە، یەکەم چارەسەر سەرەکیترین چارەسەر چارەسەری دەروونییە لە ڕێگەی قسەکردن، لە ڕێگەی ڕێنمایی، لە ڕێگەی پێشکەشکردنی ئەو ڕێنمانەی کە کەسەکە لە ژینگەی خۆیان تەتبیقی کا، ئەگەر هاتوو پێویستی بە دەرمان کرد لە قۆناغێکا کە ئەم کەسە تووشی ماکەکانی ئەو پەشیویە بوو وەکو خەمۆکی، دڵەڕاوکێ یا هەوڵی خۆکوژی یا مەسەلەن مەترسی لەسەر چواردەور و خۆی دروست کرد لەو کاتە ئێمە دەرمان بەکارێنین کە دەرمانیش بە دڵنیاوە کاریگەرە چونکە ئێمە وتمان یەکێک لە گۆڕانکاریەکان گۆڕانکاری بایۆلۆجیە لە مێشکا و ئەم دەرمانە ئەو گۆڕانکاریانە ئەکەنەوە ئاستی سروشتی خۆی و کەسەکە بە دڵنیاییەوە با بڵێن زۆر سوودی لێ بینە بەڵام یەک شتی کە ئاماژی پێ بکەم ئەوەیە کە زۆر جار تەنان لەوانەیە ئێمەش لە یەکەم قۆناغا لەوانەیە لێمان بگۆڕێت لەگەڵ نەخۆشی تری دەروونی بۆ نمونە یەکێک لەوانە دوو جەمسەریە ئەوەی تایە کە ئێمە دوو جەمسەری مەسەلەن حاڵەتی ناوبەناوە زیاتر بەڵام ئەمانە بە شێوازێکی بەردەوام هەیانە بۆیە وەکو حاڵەتەکە بەڕاستی بەدواداچوونی ئەوێ واتە تۆ ناتوانانی بە یەک وشە یەکسەر بڵێ ئەو نەخۆشی هەیە یان نا تەنانەت وەکو ئێمە بێ هەڵسەنگانی زۆری بۆ بکەین بۆیە تکایە لە کەسوکاری ئەو کەسانە یەکسەر با نەڵێن ئەمە خۆی وا لە خۆیەکە یا وایە بەدواداچوونی بۆ بکەن و لەسەری بخوێننەوە تا ئاشنا بن بە حاڵەتەکە زیاتر ئەتوان یارمەتیان بن. زۆر سپاس بۆ زانیاریەکانت. سپاس بۆ ئێوەش. سپاس بۆ دەرفەتە. بینەرمان بن بەردەوام ئەبین. ناسینەوەی شڵەژانی کەسێتی سنووری کەسی تووشبوو ئەم بیرکردنەوانەیە بێت هەستەکەم هیچم. هەست و جوڵەکانم زۆر خێرا دەگۆڕێت. بە بەردەوامی دەترسم ئەو کەسانە بەجێم بێڵن کە لام گرنگن. ئەتوانم بڵێم هەموو پەیوەندییەکانم ناجێگیر بوون. هەستەکانم بۆ خەڵکی زۆر لەناکاو دەگۆڕێت. کۆمەڵێک. لێکەوتەی نەرێنی هەن کە کەسی تووشبوو بە شڵەژانی کەسێتی borderline ڕووبەڕووی ئەبێتەوە، لەوانە نزیکبوونەوەی زۆر و دوورکەوتنەوەی لەناکاو لەو پەیوەندیە کۆمەڵایەتیانەی کە ئەیبێ و ئەو ناجێگیریەی کە لە وێنای خود ئەیبێ، هەندێک جار متمانە بەخۆبوونی لەناکاو زۆر بەرز ئەبێتەوە و هەندێک جار خۆبەکەمزانینێکی زۆری بۆ دروست دەبێ، ئەمە جگە لەوەی کە کۆمەڵێک ڕەفتاری لەناکاو و توڕەبوون بە ئەنجام ئەگەیەنێ کە لە شوێنی ئیشا گرفتی بۆ دروست دەکات. ئەستێرە و کەسایەتی ناودار کە شڵەژانی کەسێتی سنووری بۆردەرلاینیان هەیە، ئەمبێر پۆرتوت لە چاوپێکەوتنێکدا لە ساڵی 2017 باسی لەوە کردووە کە سەرەتا پزیشکە دەروونیەکەم دەستنیشانی کردم ئەمویست لە خەڵکی بشارمەوە. ڕۆماننووس و دەرهێنەری بەریتانی ئەمریکی ئێما فۆرست. یاریزانی ئەمریکی براندن مارشاڵ باس لەوە ئەکات کە پاش دوو ساڵ ڕەفتاری شەڕەنگێزی لە نەخۆشخانەی ئێم کلین بە شڵەژانی کەسێتی سنووری دەستنیشان کرام. ماتسن بیر باس لە ناخۆشیەکانی ئەکات و لە چاوپێکەوتنێکدا سوپاسی چارەسەرکارەکەی ئەکات کە چەند یارمەتیدەری بووە. دارێڵ هەمۆند، ئەکتەری کۆمیدی لە ساڵی 2014 لە چاوپێکەوتنێکدا باسی لەو ئازارانە کردووە کە بەهۆی نەخۆشی دەروونیەوە بینیوێتی. لە کاتی دەستنیشانکردنی تاک بە شڵەژانی کەسێتی Borderline واتە شڵەژانی کەسێتی سنووری، هێڵی یەکەمی چارەسەرەکان کە لەلایەن پزیشکی دەروونییەوە پێشنیار ئەکرێت چارەسەری دەروونییە کە لە ڕێگەی دانیشتنی دەروونی و لە ژێر بنەمای نهێنی پارێزییەوە یارمەتی کەسەکە ئەدرێ کە چۆن خۆ گونجاندنی هەبێ لە پەیوەندیە کۆمەڵایەتیەکانی کە هەیەتی و هەروەها دەستنیشانی فکرە ناجێگیرەکانی بکات و بتوانێت زاڵبوونی بۆ دروست ببێت و کەمتر کاریگەری لەسەر ژیانی ڕۆژانەی دابنێت. بەم جۆرە بەرنامەی ئەمجارەی دەرووندروستیمان پێشکەش کردن، بەهیوای دەرووندروستی بۆ هەموو لایەک.